پێشمەرگە پیرۆز لە پێشمەرگەکانی شاخ و شاخ ئیشەڵا هیوای ئازادی بۆ بەدەکەمان بە تایبەت لە پێشمەرگەکانی مایزەی شەهید بەهێبەتان درێژەی تاک وا هەناسەی گرۆڤمان وەفاداری وەڵێ گەڵڵێ بازەکەتان بژی بژی قاسم زوو بژی بژی حەسەنی مۆران پێشەرمەری ڕێخە 26 سەرماوە ڕۆژی ئاڵا و پێشمەرگە پیرۆز بوو لە پێشمەرگەکان شاخ و شار ڕێگەتان درێژەی هەیە قاسم بوو قاسم بوو ڕێگە درێژەی هەیە 26 سەرماوە ڕۆژی ئاڵا و پێشمەرگە لەبیری بوو قاسم بوو ڕێگە درێژەی هەیە ژین ژیان ئازادی پشت بینانی